هەلو باسن هەلو ڕەوە هەلو ئاریە بەخێر بێن گوناه وڵتان ڕەمێر بەخێر بێ. کوردۆ گیفتم ئەوێ ئەحمەد وازم ئاد نەکردیمە تو حیاتی. وعليكم السلام کاس بەخێر بێ. بەجدی بڕۆ چێکە بزانە کەس لەکەن ئادە کوردۆ گیفت کوردۆ گیفت بزانە ئادەم. نا والله ايه احمد قعد نكت فكرة. کاکە باگراند هەموو هەیە لا دە ئەم ڤیدیۆگە دە FPS زۆر دەکە. سلاو وڵات بەخێر بێ. باگراند هەموو هەیە لا دە تێنەگەشتم ئەحمەد. سلاو ڕەوان جان بەخێر بێت دڵەکەم. جەماعەت سەپۆرتمان کەن لە ئایتم شۆپێ، جەماعەت لایکمان تێگرن. جەماعەت لەمە دوا بەس پێنجشەممان یان جومعان دەکەینە کۆستوم لەبەرەوەی خەڵکەکە ئەو کاتی ئەتاریش دەردەینی ئەز دوای گلەیان نەکەن. وڵا زیرەکەن ئەوانە چان. من کردمە بژیت بژیت باسەکان. سپام کە سپام کە یەکاندا بە شۆتگەنی تێی بکتە دوایە کە بی دەبەرێ. ياسك زوجي غنزيلة جاني يمديلة. What the fuck? جان باشم باشە تو منیش بیرم نەکردی برا قوربانتم عزیزی لە ماڵە نەبووم لۆیە درەنگ لایڤم کردەوە بەخوای. هەر تۆی جوانی ئەم جیلە ئێسک زۆری خنجیلە. چۆنی خۆڵ هەناسەرم بەخێر بێ ئەران بەخێر بێ. قبلی بم. ئەرە سۆرین و بەخێر بێ ئەم لا بەخێر بێت لەمان لایک لە کلیپ مەکە سپاس بۆ شێکردن subscribe کردن زۆر زۆر سپاس ئەرە تیمی دەکەم تەحبە بەنە تازە بە هەمیان فەقیرە لێکە چەندە لە ئاسمانی برنکەوە أنت جاني يمدينا إيسك زوجي خنزيلة. أنت كم بيدي قبل ما دري قبل أو جوب الساعة إنفايت من هذه أو راوندا. ينصر بخير بك. مامان جوبە سەعا منم وەرە ئێ دەزانم کاکە دەزانم تو قڕت بە سەری من کردیە ئەی هاوە هیچ. دڵی ڕەوم بەس سەبرتە بی سەبر ڕەونجە لە ئێستاش ڕەوند ئەگات و invite م کرد join کرد کەس invite ناکرد نەفەر دێگە مەیداکە کە لە live ی بی نەک لە کنە تو برادەر بی. شۆتگەنی پێ بەشەرە. باقي invite منە لەنا حیاتم invite منە لە جەرگم کانی ویستم گەمە لەگەڵ بکەم بخۆم invite دەکەم باش حیاتم ئەو چێ باتمان پاکەکە نما what the fuck چ زوو نما کاکە محمود بەخێر بێت ئەلەن جان GG معمول support م کە لە item shop ی کورد dash 20 باشە خەبن نەبی support م کە عەقل نەبی سەری محمود جان زەما نازانم ئەگەر بێخۆڵە بۆ میان شتێک دیار بم تازە ئەتیمەوە لێم مەگرن ئێ لا من ما مات والله لا ما نما ئادن و خۆت بەو کەناڵی وەرە حیاتم ئاسو ئەمن هایدت بکەم لا نادەم ئای ڕۆن جان بڕۆ گەمەی خۆت گەم بڕۆ گەمەی خۆت بکە skin ی باتمان تا کۆتایی season منە وەڵا لای من نەماوە نازانم نا ناتۆپێنم هایدیش لا نابم باشە گیانەکەم ئاسۆ گە خۆت کڕ نەکەی لەوەش هاویت دەکەم بەسە بێتایمەکە هایدت لا ناچێت دەی بەسەکەوە دەی ڕاڤیار بەخێر بێت دڵەکەم. حتى جاني يمجيلة هێزەکە زۆجی خنجیلە آه. جیجی جیجی. You guys, this app has seriously changed my life. I tap one button and I can access all my apps, streaming, and games. And it's as easy as downloading the app. It's Hi guys, this is هالو بەخێر بێی بەڵێن ڕەحمە. سڵاوەکەم خۆشمە بەخێر بێت. بێدەنگ بن. ئەم نۆبەی شۆ بوو. ئایا چ پێم شۆگەرم پێ نییە نا شۆگەرم پێ نییە کۆسە گیان بەخێر بێ باش ڕەحەکەم ئاخ لە بۆ شۆگەرە چی. یوسف گیان بەخێر بێی بە خۆت. ئەمە نەدەی بچمە گەمەی بمرم ها Oh my fucking GG bro. زەمان 96 زۆرمان نمایە بەدر پاس پێنج ڕۆژی مایە سڵاو محەممەد دکتۆر سیڤەر بەخێر بێی ئەرکۆ بەخێر بێی هەمووتان بەخێر بێن لایک و share و subscribe و تەرتیبات دەفکر مەکەن سپاستان دەکەم support مەکەن لە item shop ێ کورد dash 20 ئەکان season پێنج حەفت هەشت نۆ دە هەیە بەچەند باشە skin ی shop زۆر دەدەیەنە یوسف ڕباتی بەخێر بێت لەکەم ئەدی بەکەی دیکە ئارکۆ جان دوێنێ پێم ناوێتە ڕۆحی من بام بووە ئەتە دوو مانگ چۆن ناتام live بکەمەوە ئەلو مامە مامە کوی ئەلو کورە ئەلو لۆبان دۆڵە هەروە سلاو مامە سلاو بڕوا گیان بەخێر بێ سێ skin ی shop دڵی من پێنج حەفت هەشت نۆ دە ئەوە 50 دۆلار 50 دۆلار هەر خۆتی مامە دایم admin نا کورە admin نایە دەست خۆش وەڵا کردم کرد نانا کردمەکە ڕەوەن جەشاد نییە هەم ڕۆژێکە من لەگەڵم عەزیزی من کاکە copyright مان لێدرا ئەرۆڵە copyright مان لێدرا لۆیە من جارە دەرم کاکە ئەگەر live ەکەی share کەم ممنونتان دەم چکەوە چ کەناڵەکەی دیکە نیە live ەکە بخۆ لۆ عالەمی بڕوا subscribe ی کەمە زۆر نییە مامە epic ئەوە epic مامە زەمال ئەکاونتە چی ئەوەشمان لەکنە ڤیبەکسی 20هزار ڤیبەکس تێدایە ئەگەر تانێ بە 50 هزاری دەفرۆشین ئەگە ویستان نامەش من بۆ بنێرن. ئەدەی جوانی ئەم جیلە ئێزەکە زۆری غەنجیلە ڤێریفایە و دەتانی سکن و شتی بنێری زۆر زۆر تەبیعیە. های بەخێر بێ چەندی مایە بان خلاص بی دوومان. سڵاو کۆستمە نەخێ کۆستم نیە ڕۆحەکەم لەبەرەوە ئێستا پلەیستێشن و پلەیستێشن هەر کۆستممان کردە پێشەمان جوان. مامە نایدات ئۆکە ئۆکەی یوسف ئێستا منەوە دەکەم عادت دەکەم وەگەمی با تەواکەم خەفەتەکە ئێوە بە گۆرانی کوردی بەم ئەرە بە شەڕەفم ئەو هەموو گۆرانی ئینگلیزیم لێدا بان نەبوو گۆران چه عاشقانم لێدا ڕابان بوو. ئەوە چێ بوو؟ What the fuck? ئەوە چییە؟ نامری دەبڵ شۆتگەن سیڤم بەخێر بێ دڵم کۆی کوردە بەخێر بە ڕۆحەکەم. کۆد یوسف ئەنسد یەک کۆستم دانێ پلیز کاکە جان کۆستم دانم ساکە پێنج کەس جوین دەکە لۆ هەموو وەختێ بە فیڕۆ بدەین. ئەتۆی جوانی ئەم جیلە ئێزەکە زۆری غەنجیلە ئەتۆ جوانی ئەم جیلە کوڕە ئێزەکە زۆری غەنجیلە. يوز لا بس كود كود يوسف انسى او ادم الله عادي کردم ماما يخوات زما عادي يوتيوبر عادي کردم. لەما لەوە ئەکاونت دەفرۆشین ئەکاونتە چکەمانە ڤی دەفرۆشین هەموو ئەکاونت دەفرۆشین. ماما ئەلو مامە باشی؟ مامە چۆنی؟ باشی مامە تخوا بە یاری لەگەڵ کە مامە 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 تخوا مەکە تەحمەکەن لایک بکە. کوی باشی مامە دڵی دڵ سیبان ئەم لەگەڵ نوبانە گەمەی ناکەم. ئێ زیرەک چ هات؟ ئەوڕۆ لەگە زیوەر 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 ئێ زیوەری ئەو لێرە ئێ پاوەر سپلایەکەی ئەو پیسی من دەتوانم بڵێم فەرق ئەی تو پاوەر سپلایەکە تازە تازەکەی لەسەرە. 550 واتی لەسەرە. ئی من نوێ نوێ کولەر ماستەر 750 وات گۆڵد. ئێ 750 ئی تو ئی من لەو پیسیە کەمەی 550 واتی لەسەرە. ئێ زۆرە ئێ. کابرا کابرا ئەوەندەی لەسەر دانایە ئەوەی ئەو processor ەی من لۆ GTX 1080 WAMD لێ بەخۆت زانین چکە سەرە پلاکەی زۆرە. ئێ. تێدەگەی لێم ئەوە چ لەسەر GTX دادەنیشی لەسەر شتەکانی کە دادەنیشی. ئێ. ئەوەش ئەوانەیە کابرا گۆتی GTX 1050 بکڕی 2 گێگا ئەو AMD ڕاستەوخۆ تاین لێکەیەوە ڕاستەوخۆ ئەی پێ پێش ناکە power supply بگۆڕی چون خۆی power supply ەکەی تو بەقوەتە. power supply مەگۆڕە motherboard motherboard ئەخر ئەتە دەتەوێت ئێستا ئەوەکە چیە CPU ەکە چیە؟ motherboard ەکەش motherboard ەکەشم ئەمن لۆ حەجمی ئەو GTX عەیبی نییە یعنی زێش دەمینێت نەندەکە. ئەدی کێشەت چیە ئێستا؟ کێشەم ئەمن لەوەیدایە ئەمن ویستم لە تو بپرسم AMD 270 مۆدیل تازەکان GTX م لەناو گەمەی 150 لۆ 125 وازم تشا ڤیدیۆکانمت کردیە دەمەوێت ئەوەی بفرۆشم بکەمە GTX فەرق 50 هەزارە چی دانێم لە بۆی لۆ دەکەمە GTX دەمەوێ وەچی ئیتو auto record بکەم من لە یوتیوبم هەیە ئا ڕاستە ڕاستە ئا دەست بە دوو دوگمەی دانێم record کارە بۆ خاستە لەناو شەڕ بسلەش caps lock و وە وە شەڕم لێ تێک دەچی. هۆزان پرۆ بەخێر بێ ئێ. بەس مەسەلەکەی من ئەوەیە دەی دەمەوێ ئەوەی بگۆڕمەوە یان بفرۆشم GTX ی بکڕم ئێ. ئەوجا ئەتوو سەر لەو شتانە دەردەکەی. ئێ. دەمەوێ ئەمن لەگەر توو بڕۆم وەچی برا گەورە چیە من کەسم نییە لە تو گەورەتر oh my fucking GG بڕۆ. برا گچکەمەیە ئەس بە حساب برا گەورە دادەنێم. گونم گەورە دەبی ها. ئەگە مەجالەکت هەیە شتەکت هەیە ئەو پیاوەتیە لەگە برای خۆت دەکەی ئەم مەمنونم چونکە من قۆرم دەبڕێ لە بازاڕ لێی نازانم بە جدی. ئەتۆ لۆ دەدەیە بازاڕێ تو. ئەی ئێم دیش لە باز لە ئامازۆنی بە 180 دۆلاریە. ئەتۆ ڕا ڕا لۆ دەدەیە بازاڕی. ئەرێ چ بکەم مامە. پۆست کە لە گروپەکەم زانە نەفەر زۆرە هەیە دەیەوێ بیکڕی بەس GTX بەس ئەوە GPU بازاڕ هەمووی قۆربڕن ها هەر هیچ نەبیست نەی 50 هەزار کەمتر لێ وەردەگرن. بەخۆی ساری چەندەوە ئێم دێ بەڕای خۆت سە هەزارێک دەبیتن سە هەزارێک نازانم چکە من ئێستا ئەتو AMD ڕادیۆنە باوەڕکەم ڕایدن من AMD MC لەسەرە ئێ نارم ڕایدۆنە MSI شەریکەکەیە بەس ڕایدۆنە بخۆی من لە ڕایدۆنی نازانم ئەجا بزانین دەبی لە ئەوەی search بکەین لە ئەتەنێت search بکەین بزانین price ەکەی چەندە لە عێراق چونکە tax و ماکس و ئەو شتانەی نییە حسابە چەوەی لۆ بکەین دەستی دووە بزانین ئەمن لە بۆم سەردەتا زۆر زۆر بێ حالی یعنی ئێستا کورسی بی جگەمەی دەکەم یە قەلشم کردە ی پیکەی دووری ئەو حالیان FPS 180 165 لێرە یعنی مشکلم لۆ پێ ناکە ئەمن بەس مشکلم ئەو record ەیە دەست خۆش مشکلم ئەو record ەیە من کاک تۆ گروپی کوردستان PC community هەیە وازم هاتە ناوێ لەوێ پۆست کە بڵێ کاکە دەیفرۆشم ئەگە ئەو کاتی مشتری نەبوو دەچینە بازاڕە دەیفرۆشم ئەمن کوڕێکی دەناسم دەچینە کنی ئەوەی دەدەینێ و یەکێ لێ وەردەگرن پارەی لەسەر دەینێ AMD ەکەش بەقوەتە یانی AMD بەقوەتە بەڵام خەڵک ئەو GTX ی زیاتر دەوێت چونکە لە بەرەوەی Nvidia GeForce ی هەیە support ە ئێستا من GTX نییە من RTX ە دەزانم دەزانم کە ئامە بۆکس نەبوو فەرق چەندە لەگە TI مامە خۆی تیارەکە لۆ چ بەقوەتە لەبەر سرعەتی زیاترە زوو گەرم دانایە. ئەمن نازانم جێتە دۆن سپلیتە هەیە ئی مبەردی یان چە دایم پێ دەم لە پێش پیسی دانایە ئەمن ئەمش ئەوش ماوە پانکەم دانابوو ئەو هاالێ ئێستا سارد ساردە ناو پیسی یاتە شارە بەخێر بێ دەرێ سەلام لە یوسفی بکە برای گەورەیە ئەوە فانی منە تخوا وەڵی یوسف یوتیوبەر دوا نامەکە لە بۆ دەنێرم invite مان ناکەی کاکە ئیم- پێم نارێ جۆ دەمێ. ئەلبەتە نێما ئێ وەرە هەر live م کردەوە وەرە ئە، account ەکت پێ کاک هەرە دوو account م هەیە ئە، ناوی چییە دوا ئیمێل و password ی Epic خۆم لۆ دەنێرم ئەو glow م لۆ بینە جەماعەت ئەوەی glow skin ی دەوێت کاکە یوسف بە هەرزانترین نرخ حالیان دەیفرۆشی بە زەمان بە 20 دقیقە کەمتر هەرزانترین نرخ ئەوەی ویستی نامەی لۆ بنێری. یوتیوبەکەی ناوی یوسف ئێنسێ هەموو شتێکی لەسەرە ئەلیان گۆ بەڕێزم سلام علیک زانا گیان بەخێر بێ کوردە من ڕۆم کاس بە بەخێتی ڕۆحەکەم تەمشای من بکە تەمشای من بکە وەرە ئەوەی دێرە وەرە ئیوەندە ڕاستایی دەکرێ وەرە ئێرە وەرە ئەوەی ئەتو بکە بزانم ستەکە ستەکەی بەس وەڵا یەکەم گەم یان دەکلاک دەکەم لە ئەوەی تەمشای برات کە دەست بەرە دەست بەردە ئۆ وەڵا ئەکاونتەکەی دیکەم نییە دوای لە ئەکاونتەکەی دیکە پێ پیشان دەدەم setting ی ئەوم فەرقی هەیە ئەکاونتەکەی دیکە لێگەڕێ ئەو چیە مۆزعی ئەو ڤۆکسەی کوردۆ ڤیبەکس دەفرۆشم وەرە چەند پارە دەوێت هزار ڤۆکس وەڵا هەیە بە شێست پێنج هەزاری بخسم بە شێست هەزاری هزار ئەدکۆ تۆ بیست هەزاری پەنجای دەی ماما بە سەد و پەنجای دەدەم ئۆ آه نا کورە فلیمی هیندیە کورە ها بە قورعان وابزانانی دەریت پەنجا ئەو جە پێشم زۆر و بە حەق لەگەڵ دام عامەی لەگە دەکەم ئەی ها ئەو بێ منەتەی 150. بیست هەزار ڤی بۆکس بە پەنجا هەزاری معاملەش ئەرێ وەڵا معاملە کاکە عشایری ترانسفەر ناکەین ئەرێ کورت ئەم دوێ فکرم بە چ کردەوە لاپتۆپەکمە بوو لاپتۆپ ئەم پێشتر مۆنتاژ ئێ. شۆ پیسیەی ڕامی هەشتە و لاپتۆپە ئێ جت لێمەوە نیە ئا جملەتە ڕامی هەشتە لاپتۆپەکە ئێ ڕامی ئەو لاپتۆپەی لەوە پیسی نابیتن نا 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 کورە شتی وا نەکەی الله گوتم باکێ فلیمی هیندیە بیکەمە دوازدە چوار تشاو درە خۆشەی ڕانەیە ئیشی قۆڕ نەکەی بچ داشی بجێ چۆن تەقیان لێ کردی مامە ئاڵە خۆم تەقم لە خۆم کرد تەقم شادۆ کۆمەتە ڕەشکەوە بێدەب هەریەت بەخێر بێ دیار پرس بەخێر بێ هەرم بەخێر بێ ئەکە بەخێر بێ نا نا پێشیان لێ با لایک کەن لایکن شێرکەن براکەنەوە ستیڤان ئەگاتەوێ بە جدی مشتری نامە بنێرە کاکە وەرە شیڵ بەرە بۆ خۆت ناخۆی کاکە خۆت سلرپ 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 بکە حەسمی خۆ بڕۆ زۆن هات کولیژم پاریاخۆ بەخێر بێ ڕۆحەکە ئۆکەی ئۆکەی هارۆ بەخێر بێ تا سیڤنجە جێ یادگاری مێ کوردۆ کورە دەوەرە با وەختی یادگاریە ئەوە زۆن وا لە بن قونمانە کوردۆ season چار بوو کەستم شت نەبووە وەختی ئەو وەختی لە یوتیوب شادی ترۆڵ زۆن بەناوبانگ بوو لەگە بە فکر لەگە وەزار شادی قەحپە وەڵا کاکە لۆ شادی نەکەتە بەرامبەرم لێرە ناو گەمەی اعتیادی no scope م کرد نەناو گەمەی اعتیادی no scope م کرد والله کاکە نامەی نادەوە توی نازانم چ ڕای بەخشتاک ماتە خوارێ جا دوو هەفتە پێشتر چوو بۆ دوکانی هۆزان ئەمن کە شەڕمەکە کرد ئەمنی بلۆک کردەوە نا ئەم ئەزم ئەم ئەم نەوم بلۆک کرد تێناگەن هۆزان کاکە هۆکاری FPS drop چیە بەس دقە هۆزان گوتی مشکلە چیە لەگە یوسف بەس دقە بەس دقە هۆکاری FPS drop کاکە گیان ئەوەیە کە CPU ڕامەکە زۆر بەکاردێ ئێستا حالیەن ئەم زۆری بەکاردێنم چونکە هەموو شتێکم لەسەر EP چیە ئێ قسەت بکە گوتی وی وەڵا مشکلەم ئەوەیە لەگە یوسف ئەکاونتەکی دزیە بە منی گوت بە منی گوت ئەکاونتەکەی دەدزم ئەمن شتم قبول نەکرا ئەکاونتەکەی بدزرا بلۆکم کرد قسەم بە داچی گۆ وەرە نەفەر وەرە با ئەکاونتی بدزین گوتم گوتم وەزانی عەلەمەکانی بەچم بە تو دەرێم. وەزان دەگەنە ئازان بە خۆی درۆزنە. شادی درۆزن بەناوبانگ بوو. شەش لۆ جێرامەوە پاش لای فلەتە جێرمەوە بزان چی کردی لەگە سابرەوان. ئەوی لۆ جێرامەوە وەزان. مەسەلەی منداڵەکەی؟ ئی ئەوەی ناو ئەوەی نا ئەوەی دەهینایە ناو پلانی. سابرۆی دەهینایە ناو پلانی. ئا لە پارەیە ها؟ ئا. کینگ ستۆرم چێیە؟ ئەوەندە بێ لە کینگ ستۆرم دەنێ. فعل ئیزیز ئەوە توش پێتا ئەو شتە؟ ئا بدە بەرێ یەک دێ بە ساغی مێلە. ئادام لێ کرد وەڵا. مامە پەمپ ناتێ؟ پێمە. تۆ بەڕای خۆت نەفەرەیە لۆ گۆڕینەوەی بە GTX لە بازاڕێ؟ لە بازاڕێ نا. ئا لۆ گۆڕینەوەی ئەنی بیدی هیچ کە داتێ؟ ئا ئا برادەرەکم هەیە گوتێ کاتێکی خۆت ویستت بگۆڕیەوە دە نازم ئی من لە بەرەوەی بە خۆت و بەکاردێتەوە چونکە ئی من ئارتکێس 2007 یان هەموو شت کابرا چێنیە پرسیار چ لە پێ کوردۆ ها هەموو کابرا چێنیە پرسیار چ لە پێ پرسیاری دەکەم ئەکید ناگە ڕقم چێ پاستا ئەی هەوار وەکو پێم نەکەت عاسمان ئەو بن هەنگرم داڕۆی بن هەنگرم بژاوە لێ یەک داونە هاتم چۆن دێ ناگاتە ڕیڤایڤی ئەو شاد شکا شاد شکا کوردۆ تا تا برام بای بای کرد لە بۆم لە بۆ پیسیەوە باشترەوەم بدێ لە بۆ پیسی یعنی پیسیم لێ کردەوە دیکو نەفە لە بەرامبەرمانە ئێگەڕێ مالیکە لەناو زۆنی شەڕە زۆنی مەکە شەڕە زۆنی مەکە کاکە شڵدم شکان ناوە شڵی خزێک مایە کوردۆ ئێف پێس زۆر دەدەین ئەیمی ئەگەر بەقوەتر بووە لە پێس نا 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 پێس فۆر ئەیمەکم پێوە بۆ ئێمەم نمە ئێستا ئێلدواردۆ تەکرد لێم برد نا وەڵا ئاڵدن مایە ئەی یەواش شتۆ بە چیۆ چ بوو ئەگەر لێ بوو چپ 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 گولێن فۆرماڵە بێتە ئێستا گولە برانە ڕۆ دۆدەکەم لەسەر پێ دۆدەکە کە سنایپەرکم بەنا دەکەوی گوتم لەگەرم دێ ئێستا ڕاو تەماتەی دەخۆم عیب نەبی عیب نەبی کەنجی لایڤی کۆید دەکەیەوە لایڤی کۆدی ناکەمەوە تا ئەپدەیتێک نییە ها بەرزام سپێ دەکەم پێمە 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 ئەیوە سوکت کردم وەڵای نا نا استغفر استغفر گرتبام گوت بعد دەمەوێ ها دەمەوێ دوای بەزی تێشتوا بێ ئاگای من بڵدت باشە ڕاوە فەرق لێ بزانم بڵدت باش پێیە وڵی شەش مینی پێیە کورە بڵد بڵد مینی چ پێمە پێمە چارسەدم پێیە دەوەرە ها وەی وەگرە کوردەوە چیە ئەو باش حەفدە پێڵمێ بکەمە بیست قەپا دەکەم ڕاوە والله ئەبا بکەمە بیست دۆ گولەی سنایپەر یەکم پێ وەر پیا بۆیشم پێ دەوەرە ئەو گولەی پێ نەبوو لۆ درێتە منا بەدەمێ والله وسوي كله اي لا داونم کردەوە قەحباب ادبر كردو ها حياة برد حياة برد بر برو كفايرك دو كردو كردو لوش بجور عيب ميبي هاي باب الڕۆ وەی باب الڕۆ ئەو شۆرگەنە چەندی برد خینی بیستارە چۆن ئەو گوڵە پیسی لە حانە هەڵکردو کاکەوە لە پیسیە مامە جواب فەرمی کوردیشم پێ. جنێودان بە کینگستۆن جنێودانە بە من. بەرزم تەنای copyright لەسە نییە. جا ئاسمان. تەنا بەرزنجی چاوی کەسم نەدەدیت. چاوی کەسم نەدیت. وای بابۆ. Visit the circle of the complete time travel That's a different کورە وەختە وەختی وای نییە وەختی وای نییە کورم یەک ڕۆ. خۆزگە دەنگێت دەنگت خۆش دەبوو کورە ئامۆزاجیان ئەو دەنگە season چەنی ماوە پێنج ڕۆژ ئەیلە ئەیلە کوردە بە یوسف برێ مەسنجر جواب دۆ سەهەند وەرە لەگەر وەکیل ئەعمالەکانی قسەی بکە جارێ بزانم چ دێ ئەزە پێ دەرم زۆر سانە بەرزنجی بڕۆ نانە بێنتان خۆش مادەم و پیسێت لە من دەستەکە کە چ 2000 ناکەیەوە بێردایەکەش زۆر کەمە چیەوە بێکوارەتیە live کاکە چی کەمە بێردایەکەی زۆر کەمە بێردای چییە 2000 ەوە ئێژوو تەڵخی live ی bitrate یان بێردای bitrate بێردایت دەریق مەکە bitrate bitrate ئاسمان کردیتە چەند کوردەوە تو 4500 4500 ئا ئێ خەتای quality کاکە بکە 1080 چاک دەبیت زۆر زۆر وازح دەبیت ئێستا ناتوانم بیگۆڕم دەبی دوای بیگۆڕم ئەگەر دەزانم. پرسیار بای لە کوێ دەردەکەی 1080 کردەوە؟ ئا یێجێن هانە و ڕێگیان. ڕا با چای کەم ئەڵڵا گریانم دێ جەماعە بزانە live بۆ 1080 هەراکرێ ناو live کاکە قەپاتم کرد و کردمەوە live ی ئۆ 1080 شەش دەکرێت تەواوە دڵێ خۆش بێ لێم گەڕێ و بڕۆ ژینم بەسەرها ماڵوێرانە و ڕۆ ئەگەر پرسی ئەم گۆران پێ کردێ کوردۆ ئا من زەوقت دەناتەوە گۆرانیە ئا زەوق زەوق لە زەوق سز دەتکاتە زەوق چۆخ چۆخ ئا زەوق زەوق ئەم تەرێت کردمەوە دو تەریقم کردو بابا بەهرم نەزانم مامەران بریندار مێکیتم پێ وەردەگەم بینی فەرماوە دقە بەتاڵ بگرە تا دەکەم بەس بگرە بێڵم پێما کورە ئەوە دەگری بۆ ئارە دەگری بێڵم پێنما بێڵم پێنما بێڵ بدانیشە برا نۆی بێڵم پێ بورە قەبیەوەی پێی بم دەرمانم نییە چاوەڕێ چوانم نییە تۆ دڵ خۆش بێ و لێم گەڕێ و بڕۆ جینم بەسەرها و ماڵوێران. بۆ سواب copyright لەسەرە کوردەوە ئەوە هەموو ڕۆژ پێ دەکەم نمە چ نمە هاتەوە هاتەوە عیب کاکە کوردۆ بەس هەینی و پێنجشەممە چی ڕوحەکەم کاکە live عیبینی نا refresh و چی لەدەم جەماعەت تەواو تەواو. ئەوە بێ مشکلەیە. کورە باب تەمشا کوالێتیەکە تەمشا سافیەکە بەزیتە. قورعان کوردە وە کوالێتیش HD نییە. وەڵا HD برام وتەوە بخۆم دیارم. کەمەک کلیپی دایت ئەوە 1080 60 FPS وا تەمشا دەکەم. ئەوەش 1080 60 FPS تەمشا دەکەم زۆر زۆر ڕاقیە. ئەوە با جولەی بکەم. کوردە ئەو چاردەوەرە دوای و دەنێرم بگۆڕە کاکە ئەو چاردەوەرە کامیرات جوان دەبێت. چاردەوەرە شڕاقیم لەکنا. بیرم کردیەوە خۆم. سان جان بەس بۆ پیسی دەکرێ حیاتم. ده هەزاری خۆت نێرە لۆت دەکەم. وەڵای من شەرمی پێ نایێ. کوا تۆ چیە مۆزۆ؟ ڕێنگە درەیدەری دەوێ. برە وەرە کاکە وەرە بە حەفتیش بە وەرە. وەرە بە حەفت لە تۆ لە بە خاتی من داشکانی لۆ کردی. خاتری تۆش وەرە بە شەشی بە. کاکە. ئینڤایتەکە شەشکەین لە تریۆس کوردۆ؟ تریۆسی ناکەمە من. وەڵا دونێ لە ئەو کانتەی یەکەم جارم بۆ ئەرینای بکەم گەمە یەکەم هیچ گەمەی دووەم وینی من لای من داخست من PS4 پێ نانا بە PS4 نابێ زۆر جوانە بە خۆت جوانی. لاپتۆپ تێ یا پیس تێ بە خۆت لە بە خۆت دەکەی زەڕیەوە من ناتام لێستم. ئەوە مەردم سیلاحی زووتر ئەگەر شەو سەر بابی مەردم. وەی بابە ڕۆلە هەموو لای چۆن دەکەی؟ زۆر ئیزعاج ئیزعاج کردم. من بە مۆبایل گەمە دەکەم بە گۆلای نا بە مۆبایل نای ڕوحەکەم. ڕەوەن جان ناڵ ژنم لەکاک. بەس پیسی زەڕی. مامە بابێ مامە تۆ زەشکەین ڤایت دەکەم دەکەینە سکواد. پارتی ڤیڤی ها؟ پارتی ڤیڤی بڕوا. یاڵڵا. ڕەدی کە. سڵاو حەمە بەخێر بێت دڵەکەم. حەمە سوپاس. برادەرم. بەخێر بێ. باشی مامە گیان. باشی ڕۆحی من. ئەگەر زانی دەنگە دەنگ لەکنتە ئا بزەبت ئا خۆم میت کە باشترە دوای کلیپ دەکەم. لەڕێی خوا کچێ ئەم جاش وەراوە وتە گوگڵ دەرێ ڕامی دەخوا چی ئەو مۆزۆیە کورە گوگڵ گوگڵ یەک یەک گێگا ڕامی دەخوا یەک گێگا. ئێستا من لە ئەوەی ما لە گوگڵی ما نازانم چ بەکاربێنم چ باش وەڵی نازانم هیچ هیچ باش نییە بە قورئان ئۆپێرام بەکاردێن ئۆپێرا زفتە. ئۆپەراش ئا بزەبەت. وەختی خۆی مۆزیلا فایەرفۆکسم بەکاردێنم بەس نازانم نمێژە بەکارمێنێ. فایەرفۆکسیش بەکاردێنە ئەمنیش وەڵا ئەم ساڵی هەشتایەکانم بەکاردێنە گوگڵ ناتبوو. ئەمنیش ئا با با گوگڵ هاتبوو بەس فایەرفۆکس بەکار. مەزۆی ئەو خواردنە چییە تەسیر لە مەدەربۆردەکەی دەکا لە تاسی ناکە نا بەس پیست گەرم دەکا و خاوی دەکا. حەمە دەڵێ سڵاو لە یوسف بکە. ئەمە کێیە What the fuck؟ پێشەمە بەس کەی پێشەمە کە ڵایم کردو دڵێ من. بەڵام بە پیسیش گەمە دەکەم ئێگە بە پیسی گەمەی دەکەیت دەبێ. یوتیوبەر لە ئێوەی بەڕێز. زۆر سێرە بوو پەرچە چونکە یعنی وەختی مە بۆ تەرخان کردی لە بۆ یاریکردن. تۆ یوتیوبەرێکی زۆر مەزنی براکەم. زۆر سپاس دەکەم لە کاتێک کات فەیسبوکبەریشم. شەڕە کاکە. وەدەی گوت. چ بارانێ وای چ تۆفانێ. هەموو لایەک شتم بکە. هەموو لایەک هەموو لایەک هەمووی. ئەی تەقام. برا ئیدی دیکە ئیدی دەپلە پینگی بام. کوردەوە چی لە بەرامبەر ئۆمێگایە؟ ئەمە تەقەی دەکەم لە عاسمانی. بۆ مامە توی لەو پایگراندە بە لەو جۆبەکەی؟ بەڵێ بەڵێ. وەڵا نامە. ئەوە هاتم مامە. باشە کاکە با قورعان چووی باشە. ئەو گرین لانچەرە هەمی مامە دانە. ئەوە وارزۆنە یان زۆن وارە؟ کورە نا نا تاز تەقاندم. وڵای مامە بەختێ ئەو نەفەرێکە کوشتەوەی ئاخیر باشەکەم لێیا بوو. بژی بژی شیرە کوڕ. کاکە کوردۆ ئەرستا عەشق دەکە خۆ نایەلی تێڵشێ. وای. وای. بۆ منم بۆ منم کوڕەکە. چییە تیمی مەوزوع چییە؟ وەڵام نازانم. لو ايمن بن باشا يزمط بس فاتي. ايوه والله. ما عندش ئەی كشوف. لە قاپ بکەمەوە چی بۆ خۆی لەو مەوزەوە؟ ئەو مامە ئەمڕۆ بۆ ئەترێن لایڤ کردەوە؟ لە دەرەوە بوو مامە. وەڵا حەساو لەسەر تەلەفۆنە بوو نام لایڤ بکردۆتەوە. اي هوا. ئەو دەنگە ئەو دەنگە قوربانت بوو. مامە کوردم باکی مشکلەکە دەیکەم مامە دەیکەم. نامری. اوه دوجي. يا قلنا بابنها انجريكات نادي سيلات. والله کوردۆ پینگینگۆم هەبی ئەوە دەیدەلێم هیچ کەنارە. ئەو ناوەی زۆر دەبینم کوردەوە وێنەی جما زۆر پەوەی دروست کردیە ماپی زۆن واڕشتی ڕێ خەڵکش ئیپیک سەوار سەپۆرت دەکا. کوردۆ مای کوردۆ وەڵڵاهی. کوردۆ گەر جێت نێمە خۆت میوت کردی جێم لە نییە کاکە. ئانا کوردۆ لە لایڤ دەنگ نییە. برێ با خاترانەشمان بگری بکاتە 35 لۆ من. ئەلو ئەلو ئەوە چ بوو چ بوو؟ ڕزگار هەولێری کۆپیڕایتە کاکە هەلۆ دانەر بەخێر بێ. ئەوە ملی لێنایە دەڕوا دەڕوا. ئەوەی بابە چ بوو ئاکام گیان؟ چ خۆشە ئامر. سڵاو تۆکسی بەخێر بێ. کاکم ناوت چ بوو ئیپێکەکەت؟ هەمە کاوە بەخێر بن. ئامر دەزانم کۆپی ڕایت دەزانم کاکە. کاکەم لای بەخێر بن تکایە لایک لاوەکە بکەن ئەگەر تازە subscribe ەکمان تێگرن و سپاس بۆ شێرکردنی live ەکە بەرز و بەڕێز بن. ئامادە والله داعتي توت كيد بشرفت. الو الو ئەوڕۆ تەلەفۆنی کرد چرا خوارەیە پێ برێ برێ لۆ تەلەفۆنی کرد دەبڕۆ پێ برێ قۆزەر قورد هاوار مەکە داکم قۆزەر قورد هاوار مەکە دەرێم بڕۆ پێ برێ دەی بڕۆ قۆزەر قورد دەرێم هاوار مەکە کەرە. بەخۆت هاوار دەکەی ئارە بە شەڕەفم. قربانی ماما باڵای مەزەندایە بۆ نەکەمەوایە ئەو لۆ لۆ بیست ئەوەی دی دە سەعات کە بیست و سەعات کە لە what the fuck Smara, hi how are you I'm fine. fine thank you and you دیکە بە کوردی تێناگەم، دیکە بە کوردی. ئەکێ زەنوار نەویدی. ئەوەی ئەسیستەکایەم ئەنگۆلۆم بکایەم بەس ئەنجو کتێبم بێ. Deal them with explosive weapons. I search between a rotator phone, a fork knife, and hilltop hut or for سەبر سەبر. بەخۆش لە خۆ تێناگەی وەڵای. زەم کولێک تێگەم. ماما شەو یەک جوێنەکەم ئۆکەی لۆ ئێستا جوێن ناکە کاکە ئەو ئینڤایت لۆ دەنێرمەی هەوە مامە پێیان برێ ئەو سیزن نوێ بوو بابەت پاس بە کۆدی تۆ بکڕ. جەماعەت سیزن نوێ بۆ تکایە بە با کۆدەکەی من بەتەر پاسی بکڕن بڕۆن شێت کەم براکەنەوە زۆر نەخۆشم سبەی دکتۆر لە وازم لێ ناینی ئۆ مای خوا ئینسان لە باز دەبی قۆڵ زەرقۆڵ دەنگتان نێ تێناگەن ئەو ڕێدیکە ماما کڕۆستی شەو یەک جۆینەکەم بێ با دوو جۆین ڕێدیکە بکەم. ماما زۆری مەرە ماما ماما ڕێدیکە ماما باشە. ئەبی دەنگت نەما. دەنگت دەبڕمەوە. اوكي روجا باغی ژیانێ ڕێگای ژینی ئەو مەستا کوژنم کویا ڕێژ بێ خوایە من نیمە. نا بابم لە گەرمەوە نییە ئەخەر ئەمن پێم نەکردیە. ئەدی چێ پێی کردیە ئەو مەسەلەکەی ئەوە برام وەڵا. ئەدی عنی بر دەفەرموو چ بووە؟ دەتەمانی زەوتێ زەوام هەستەکەم. ئەوە چی ها سوپ چاوی پێت هەر نایە سۆ بیلادای تازە دیتم وەڵا چاوی دەرێ عامر بەت- بەتاک بەتاک بوونە چی ئۆ سێرڤەری پیسی دیسان. یاش بەم نەری لۆ نوبی بکۆنی. لۆ لۆ سێرڤەری پیسی ئەمەش دەسەک نیمە ئەجە تو FPS. ئاهۆ زەوە چ مەسەلەکە لێ تۆ لێگەڕێ کاکە لێگەڕێ تو بەخۆت بڕۆ. لێگەڕێم زەم تو FPS پێشست. FPS کەم نەکەمەوە پێش نەکە نا نا لێگەڕێ. ئا مامە من لەسەر لۆنگ لۆی چاڵنجەکە ئەوەی پاتەست کرد لۆ بکەم. ئۆکەی لەوەی زۆری لێ. بەرێ کورە هەر دەستشم بەخێر بەستوونە. سیتۆ سیتۆ وەستمەکە. سیتۆی چە کورە بێ ئەدەب کورد بیست وانەک من داری مەزام لەکن مامە بورە. عامر چەند سوبم عامر حاليا چرا کوارگ ناو گەمەی نەمایە بەختێ من؟ چ واقعا کوارگ ناو گەمەی نەمایە یان لە ناوی نەمایە. کورە نوبی بابە نوبی غەنا پل کوارگە والله لەی نازەکە بەخۆشتە ئەوە دەبنووسە. ئەلۆ خوارێ گەرن دەچوو لێ بێگنە ئەوە یەکم دیتم. دوو کوارگ لێ دەست. ئەوە یەکم لۆ خوارد ئەوە کردمە دوو. ژیر باشە عیبنی عامر ئەی کەپم چاوم زۆرە خۆی. برێ تا کاکە تەماشای سیتۆی دەکا بە بەستە غرفەکی دی یان سەوتی نێری یان سەماعەت جێگیر بکە دای چمابا بە برات برێ دای برێ لە جێش کەم ستە فشاکە تاقەتەوە گارە گارەم نییە تەماشای چکا تەماشای چ دەکەوە نازم و دەنگە دەنگە چییە ها دیارە خۆمی دەکەم خۆم ها ئەستۆڕە مەبوو. ئای عامر ئەو چاڵنجەکەم لە تەواو کردیە ویستم بزانم. بژیت. بژیتر سەرچاو. بێمەکنت ماوە؟ نا نا من دێم. من چەند پێ ماوە؟ گرفتاری تۆم 200 180. لێرە نۆ خەت دارم پێ بابنێ. تی وەردەخەڵی تۆ ئەی کە من گرفتاری تۆ شەیدای باڵای بەرزی تۆ ئەوەش زیادە شۆکۆ بەگەر ویستی. نامێ زین دەگەینە ئێرە ئێرە. چێنە دەتەوێ بچم؟ نا نا ڕاپلەرەکەم پێ لە بۆ ئەمە- باتمانێکە دا وەرە بم دێ وەرە. وەرەکەم ئەبنی شۆکۆیڤەکانیش ببە دەگەی. تەواو زۆر باشە. ئەی کە من گرفتاری هەردوو چلەکم یەک داتە نماز دەکەی مامە. وەرە بەرەو ڕوون وەرە. یاڵا. ئەی کە من گرفتاری تۆ. بۆ گەشت. دیسان بان دەکرێ کورە نا نا بێخەم بەوە بەزیتە باگرام یوتیوبە چکە هەرۆڵە نییە ئاگە نازانێت دەچمە فەیسبووکی هەرەنگە خوامان ڕیکلام ئەگەر یوتیوب هەبێ ڕیکلامی بکە یان سەبسکرایبم کات کەمەوە دیگە یەک میلیۆن سەبسکرایب ڤیوت نابیتن یان لایک و شت. کاش چە شۆکۆی بە بە ڕیکلام و شت کردی تێت دووە لەو بەریە بە جارێ باتمانەکەم لە بۆ دانێ. وەرە ئەشێ دەب وەرە. سنایپەر دێ بۆرە بڵدە دەم وەرە. زوو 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 بژیت. شۆکۆی بکە لە بن گردەکەیە. نامێ. ئەوە دەنگە دەنگە قوربانت بم. سڵاو بلاک دێ بەخێر بێ شاد و دڵی. خەڵکم لەک نەماوە سنایپەریان نەهێشت. ئەوە دێمەوە. نا نا شتی وا نییە ئەوی دیکە ناو لایڤی لای پێ قەپاتکردن بام بوو هەر ناو لایڤی بوو نەک لایڤی داخەمان دوایە. بەتاڵ نەفەرەکە داوام کردیە بڵت کە تا دێم بڵت کە هاتم. بەتەڵ بەتەڵ. شیڵدیە شیڵدم شکان. وەرە سکاری پێ بۆ سکارەکەی ببە. بیشڵەکەت خواردەوە؟ مەشەو درێژ بێ ڕۆژی فیشە شۆتگەنم دێ شۆتگەن. ڕۆژی کورە ژیری مەکەوە بەلای تەقەی دەکە تەقە بابێ تەقەی دەکە هۆ. بەتە وەرە سڵاو بۆ بیگ شڤان ستەبێ. کورە لۆ بر ئەی هەوە. کورە کورە. ئەم بەس دەی بیگونێ مام. فشەک سنایپەر لۆ نادێ لۆ نادێ ئەها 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 دەبوو لایە بن مام ئاگات لە خۆ بێ. لەوەی گەڕێ ئەوە مۆشۆ کریا ئەوە داون وەرەوە خوارێ وەرەوە خوارێ شیڵدم شکاندیە بڵی بشتێنە ئەوە بۆ هەرا یا ئەتوو بووی ئەوەندە گەمەی نازانی ئەوەندە ئەوەندە ئایسە لۆ داون بووی نارێم وەرە خوارێ هاتم هات بڵدەکە شکان بۆچی مەمون بڵدەکە شکاوە جەوە پەمپۆچی لە مندا نابڵ دیار نەبوو نابوو دیار دەداش بە چەند کڕی بە 22 وەرەقێ ئەمن هاتم خۆم لە زۆنواری خۆش کردبوو زۆنوار دەستم کرد ئای جیس کوردال بەخێر بێی جیجی حەمە کاوە زەمان لە کەناڵەکەی دیکەم کوردبیست ئینشاءڵڵا ئەوڕۆ ڤیدیۆیش بڵاو دەکەمەوە بینەر بن. کورە ڕۆژی ئێمە هەر نایە. سەرت لەبە ئەی چ کورە سەرت لەبە سەرم نابەم سڵاو مستەر گۆست بەخێر بێ کاکەم لای بەخێر بن لایک share subscribe تەرتیبات شەیریشمان لۆ بکەن use code item shop code beast very good fine thank you how are you I love you ئا ئای لۆ سەرم نابم کاکە لۆ سەرم نابم سەرم چاویتی کاکە دێنێ ئێرکۆنا بەس نە چێستی بکەوە نە ئامۆ بۆکس باشە خێ هەتا پێت دەرم شادە جان کۆدەکەمەوە نیە ڕۆحی من یو سکۆت کورد داش 20 زۆر گەورەیە زۆر گەورەوە ئەوڵای چ بکەم سەرم گەورەیە خەتای من نییە بەخوای نگەڕێن بە شام درێژ بێ کوڕ ڕۆژی ئێمە ئەو دەچەری مامە من بچمە لۆنگی بەجێ خۆ بڕۆ پارتی ئەسیستەکەم ئۆن کردیە چ بوو؟ ڕیڤایڤ تیم مەیتە مامە. ئا ئۆکەی ئۆکەی. So I revive teammates in different match. تەواو تەواو. کوردە تازە لە گەمەی ئەمنت کوشت والله فەرهاد بەس دیتە ناوت چ بوو؟ لەوانەیە ئەوی مامە ها ئەوەی بلاک نایتەکە برادەرەکەی ئەوجا لەمنەوە چونکە هەر ئەم دوو کەڵکە شەر یەک کرد هەرۆت کوشت. مامە وەسمەوەی لا بە زۆر ناشە ئەزە کۆ یەکسەر دایکەنم لە بۆت درت خۆش نابیەوە دێ ئەخی برێ جرکت داکەنە دەی بێ ئەخلاق ئەی بێتر بێت من دەریۆ زمانە گرە دەوڕ بین فەرات لە چیە تون کوشت ناوت چ بوو؟ مامە کوردۆ تەماشا چەند موسیبەتێکە. تمشى سكام؟ Oh my fucking GG bro هاتم. وەرە گۆڵدەکەی بەی پێ کە بالۆمی دەکەینە بەرەو سنایپەری دەکەین. ئەلەند خۆت قەشمەر کردیا بەخوا جابیۆرە نادەمەوە نە من ئەولۆ بێ من لە سەلاجە شتی لێ کڕی بەبێ پرسی من. مامە لە سەرز موبایل پکتیکاڵم کڕی. ئەوەی سنایپەر گوڵ نەشم لە سەلاجەی کڕی. فیشە شو بەجی نایەلی دەبشای بێ شعور. ئامە بۆکسی بەجێ ئا فیشە گوڵای ئەگەم تزام گولەت پێ نییە. کاوەرێرە دەی. دەبی هەر بەخێوت کەم وەڵای ئەوە نابی فێرە. بێتەر بێت وەرێرە دەی. ئەو نەک گۆت ئەم بۆکسی مەکۆ بێمە چەندە. وەرێرە وەرێرە. برسیم نییە برسیم نییە. چ بکەین؟ وەرێرە دەی. وەرە مام بەو شتەی دەتنێرم بۆ ئار پی جی. وەرە دەتنێرم زانستێک. دانشە کەریم وەرێرە دەی. چ بکەم خۆم بکوژم؟ خۆت تێدە خوارە دەی. خۆردە. لۆ لۆ ئا خاچت پێرە بۆم. وەرە داون وەرە سەرێ وەرە سەرێ. دە بڵ دەبین کە بڵ درت نیا بڵ سەر بکەین. لۆرە مام با ئەوە چ بکەین فەنە چ بکەین زام دوتان بۆی بتنێرم. وڵا دەیان کرد. یەک جار با پێم یەک جار تاقی دەکەین. نا نا ناتەختەوە خۆ ئەوە دەبی لۆ جەم کە. فەرهاد باشە بە چ زانیت ئەمنم کاکە ئەو ئەکاونت ناوی عومەرە لادا کاکە لادا وەرێ وەرێ وەرێ. بەس ئەو بەس ئەو جار بەس ئەو جارە تاخیرت کرد تاخیر. یەک دوو سێ. کا بینە بینە بینە. ئای وەڵا تەقیەوە. لۆ تەقیەوە؟ من خۆشەویست ناکەم. ئەوە تەقیەوە نازانم ئاگام لێ نەبوو تو گولە لێ بدە. ئێستا سنایپرای ها سنایپرای. خۆم دەکەم. فەرهاد نازم بە خۆی. بەس من ناوم ناوی ئەکاونتەکەی خۆم نیە ئەتوزانی ئەم بوو وەرە جارە چی وەرە کامفار لۆ پێکرای حەیوان کاوەرە سەرێ وەرە زوو دێ تا کامفار تاوە نەبووە وەرە تا کامفار تاوە نەبووە. نایە نووسرایە دیفرەنت ماچ بەس دیتەوە هیچ نابێت بۆ خۆی. لێ بکەرەوە. ئەو کو دوو کامفارە تنیشێکە what the fuck؟ یەک بەخۆی لە عاردیە ئەویش بەخۆم دام. ڕاوم دێم وەد. وەرە وەرە وەرە. کێوە؟ سکاری گوڵ. کێوە مامە؟ ئەلۆ. باشە عەزیزم. مامە نەختی بکە. ئەی لوتەکەم کورە. لە چەندە؟ بکە. ڕادەبینی من بخۆ. ئەوەشتە لێرەی؟ ئەلو چاوەڕێی تۆم ئەکرد بەخێر بێیەوە. سڵاو سەرۆک ڕۆژ بەخێر بێی. کاکە گوتم invite دەکەم گوتن نا ڕۆحەکەم تەواو بەسە لەخۆ بڕۆ گەمەی خۆت بە دەرجی من هەتا کاتێکە بەسە. Hijo de su puta madre, qué puerca. Hijo de su puta madre, qué puerca. سڵاو باسان گیان. ڕەسەن بەخێر بێ. قەحپە بابەی ئاسمان تەقەی دەکرد. تێجوانی ئەم جیلە ئێسک زۆری خنجیلە. خوا لایڤ دامەخە دای ناخەم دڵەکەم دای ناخەم عزیزم بچمەوە ئەکاونتەکەی خۆم. التجاني يمديلا يزغزو خنزينا. چاکی بکەی چی چاکەکەم مامە گەڵ مامە گەڵ مامە گەل چی چاکەکەم أبدأ شوقي نمجيلة سكسوكي خنجيلة. أبي عملت أبي عملت کەمەوەی سەرەوە بخینەوە. نا تۆ کوژم پەر کاکە یەچکە بنێرەوە با ببینم. سڵاو مامە، سڵاو لە خۆت مامە. ئەو FPS drop ە چییە؟ What the fuck؟ لەم لایەک شتم. کۆمێنتە زۆر کاکە کۆمێنتی زۆر نایە ئاگدار بە قیز قیز بینوسە قیز قیز لە دوویەک بینوسە کۆمێنتی زۆر ئاین درێژ نایە بەزەم لۆ FPS drop دەکات چەند يعني what the ئەو شاشلۆ هەدیارە من نوبانە هاتە جەمبرا ئەها بۆ نایسوای نوبان دەبن گەیم چات ئیش ناکە دوای ڕسمشتم بۆ بنێرە سەریەکەکەم باشە مامە دڵ نەما دڵ نەما باشە کوردژم پێ عەزیزم حەمە گەنجۆ بەخێر بێت. باش محەممەد جان تۆ چۆنی؟ حەمە گەنجۆ ئەتو سین حەمە گەنجۆیەکەی؟ چیا بەخێر بێت. What do you expect here? What do you expect, man? You see, I aim like a sniper, boy. If the sniper does not hit, I hit with my AR. Bam, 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 dead. I only need 4 bullets to kill somebody. Or else I die. Welcome to mouse and keyboard, my friend. Wish you're doing good so far. You know, I always take free build, free mats, free materials, whatever you call that shit. You're the fat version of John Wick. Why am I the fat version, my friend? This is very haram for the opportunities of the life, you know that? I would definitely take those. So I can do some shit like what I did right now. How is that? You're the Osama bin Laden version of John Wick. Sounds good. Or maybe Aladdin the dictator, huh? I am Aladdin. Let me light up another cigarette before I kill somebody. Them boys want to die so bad. I'm looking for them and they are hiding. I don't know why. They know that if they hide and I find them, it's not going to be good for them, you know? I see more shockwaves. Let's go, boy. Yeah, it is funny actually. Aladdin is a very funny guy. Oh, I see mini. Is that a heavy fucking sniper? Oh la la. And do I leave the mini or I take the mini? I would rather leave them, my friend. I will not take minis. Oh, I hear shootings. Let's go, boy. Drop the pistol. That's my favorite pistol, of course. You can't force me to drop it. Now, where are people hiding from me? Somebody sure wants to die. Okay. He wants to shoot when I peek. Okay. Okay. That's some good shit right here for spawn, my friend. Before I get backstabbed, I have to get the shield. جگەرەی لێ بوویتم ژەبابە نیشتمەدەوە عزیزم. Are these niggas still fighting? Oh, he killed him at last. And my friend, I might have 15 kills this game. I would really look forward to get 15 or break my record of 17 kills. Oh, I see somebody. If I'm gonna win this shit, I'm gonna upload it on my second channel today. Hello, tryhard. If that only hit, my friend. So you wanna do it the hard way on me, huh? I should have thought about this later. I mean sooner. Oh la la, he's doing good. Okay, I need to heal up really fast, so I gotta go. Why the fuck did this hit the wall in front of me? Just should have been a fucking headshot. Please don't backstab me. I see he's a bad builder, huh? Where was this motherfucker? Oh, he was in the ground. I thought he was up there. Shit. I told you take the minis. I already drank the minis, my friend. I already drank them. سيركان هفال بخير بي. Let me see. What the fuck? This shit isn't even recorded. Holy shish kebab. GG, my friend. GG's to you, boy. Chia, tell me somewhere to land at and kill people. Look at the bees right here. Nice job. Keep up the good work. Am I faster than the fucking robot? Hello. Oh shit, you had a fucking Zug and a fucking AR. How are you doing? I am doing very good. How are you doing, my friend? مامە لە مەسنجەر نامەیەکم نارد. باشە مامە. کەچی وابزانم نایە ئەبێ ئادەم پێی غەڵەت نەبوو نا نا غەڵەتی زیرەک خۆتگا زیرەک زیرەک خۆتگا حەیاتم خۆتگا بە چ بە خۆتگای ئا کو یعنی یعنی بتڵەکە دەخۆ ڕاکرد ئا ئا کوردی پارکاکە نامەم لۆ دێ زۆر تەبیعیە زەرگم الحمد لله. نا کاکە تەلەفۆن نایە یەکەم جار عەزیزم. تەلەفۆن هەر بۆ خۆی نایە دەبێ نامە بنێری ئەگەر ناردوتە تەواو دوای تەمشای دەکەم. پێویستم بە ئەدمین نیە ڕوحەکەم. ناردت ئۆکەی تەواو. What the fuck? ئەوە با ڕسمەکی بگرم لە بۆ ئەسکنە چییە وەڵڵاه نازانم. سیڤان ئاخری نامەی تۆ بم سیڤان. تەلەفۆن چ کەوەرە ئینستاگرامی بزانم چێ مەسەلە. بای بەخێرتی دڵەکەم. تکایە زۆر دەوەرە ئینستاگرامی کاک وەرە ئینستاگرامی بزانم چت دەوێت. ناتان زۆر بهیمە ناتان کا تەلەفۆن ناتی حیاتم تەلەفۆن ناتی زەرگەکەم. وەگەم نەبا بە پرۆبلم نەکەم تەلەفۆن ناتێ نا تەلەفۆن ناتێ چ بە پرۆبلم نەکەم. تێ بلۆک کردیمە لە چێ بلۆکم کردی؟ ئا سیڤان زۆر خۆش. ئەیەوە تخۆ وەزعە دەیست تەلەفۆن کە بزانم چێ مەسەلە. ئا. مەسنجەر نییە لە کۆڕەش تەلەفۆن لۆ بکە دەی مەسنجەر شتی وا نییە. جەماعەت ئێستا کە دێمەوە پێنج دەقە دەقەکە پێ جارێ بای. بەخواتە گەورە. ئاسمان نیشتی ساعتەکە لە لای کۆمنت ناکەم والله تازاتی دەوەرە پێم برێ چارەکێک پێشستا چم کرد یەک چارێک پێشستا چم کرد دەوەرە پێم برێ لای بیش ناگەرێتەوە تەمشاکرد یاڵە بزانم درۆیان دەکەی. نا والله ڕاست ناکەی سەرۆک پڕۆ بەخێر بێت. یاڵا دەمان کاکە بای دەستم خۆش.